ئەپری فرۆش هاتیە گوند. ئەپری فرۆش هاتیە گوند، کەچ بڕ ببڕ هاتنە دۆر. ئەپری و شال و کەسرەوان تەڤژێ ستاندن وان بزۆر. گونەسمەران ئێڕەش کڕین، بووکا لەسەر شاران شەڕە. گەور و شەپال و نازکان جەنگن لەسەر ئێ کەسک و سۆر. ئەیوان لمە بوویە بەهار، بەخچێ گولان نوو بشکڤین. بسکێن سیەح وەک سۆسنان، زولف و کەزی تەف سۆر و مۆر. شەکەر لوێ ناوێ ڕژی، خۆش تێ نەوایێ بازنان. گوستیل و دەست و پێچیان، شەوقا خۆدانە تۆر و زۆر. کەمبەر لە پشتا نەوق زراو، ئاور ژە مندا یەک سلااو. شەکەر ژە دەڤ ئاوێتە ناو، هەردوو بر و هەلدانە ژۆر. تلیێن خۆدان خالên direş، یانی digô roja te xweş. Dinya li ber çavê me reş، nabit bihayê takî por. Van dêmdiran van esmeran، em dane ber tu ji awiran. Zanin ceger xwîn kir siran، kengî diket sebr û abor.